بەڕێبەرەتی پەروەردەی کەرکووک بە ئامادەبوونی ژمارەیەک لە دادوەرانی شارەکە و نوێنەری وەزارەتی پەروەردەی عێراق تیرۆپشک بۆ ناوی 240 خاوەن بڕوانامەی جیاواز دەکات. بەمەبەستی دامەزراندنیان وەک فەرمانبەر و کارگوزار لە بەڕێوەبەرایەتیەکەدا، سەرۆکی یەکەی سەرپەرشتیاری خوێندنی کوردیش لەو شارە ڕخنە لاچوونەتی بەڕێوەچوونی پرۆسەکە دەگرێت بەوەی مامەڵەی دەرچوانی ناوچەکانی ژێردەسەڵاتی داعش لە ناو مامەڵە پێشکەشکراوەکاندا بە ڕێژەیەکی بەرچاو هەیە. ئەمڕۆ لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی کەرکووک بەمەبەستی دامەزراندنی 200 کارگوزار لەگەڵ 30 بۆ بەشی کارگێڕی واتە کاتب لێرە لەبەرەوەی ئەو ژمارەی کە مامەڵەیان پێشکەش کردووە زیاتر لە 4000 مامەڵە پێشکەش کراوە، بۆیە نەتوانراوە پێویست بتوانین کە بڵێین پشکەکان بە شێوەیەکی باش دابش بکرێ بەسەر هەموو نەتەوەکان. بڕیاریاندا تیر و پشکی لە ڕێگەی قورعەوە قورعەی بۆ بکەن بۆەوەی کەس مەخدوور نەبێ، کەس هەزبەوە نەکا کە مەسلەی واستە و ئەوانەی تایە بەنسبەت کە سوکاری شەهیدەوە لەناو خۆیانە قورعەکاکرێ بەجیا کە بۆ کە سوکاری شەهید دەکرێ بۆ بێوە ژن بەجیا ئەکرێت، ئەوانەش دیسانەوە بە قورعە لەبەرەوەی دەرەجەکانی دەرەجە وەزیفیەکان یەکجار کەمە دەکرا. تەنها ئەو قەزا و ناحیانەی کە ئێستا ئازادە و ئازادی تیا بەرقەرارە سەر بە کەرکووکە ئەوان بۆیان هەبوو مامەڵە پێشکەشکەن، بەڵام دیارە لێرە بەڕێوەبەری گشتی پەروەردەی کەرکووک خۆشی لە نەتەوەی عەرەبە و خەڵکی حەویجەیە. دیارە ئەو هینەی بەکارهێناوە کە ئەوانیش دانیشتوانی حەویجەش کە لە ئێستا لە کەرکووکن ئەوانیش مامەڵەیان پێشکەش کردووە.